شەممەی ڕابردوو هێزەکانی سووریای دیموکراتی لە دەستدانی سێ فەرماندەی ژنی ڕاگەیاند کە یەکێکیان فەرماندەی دژە تیرۆر بوو لە یەکینەکانی پاراستنی ژنان، ژیان تولهەڵدان، فەرماندەی یەکینەکانی دژە تیرۆر لە یەپەژە، ڕۆژ خابوور، فەرماندە لە یەکینەکانی پاراستنی ژنان، بارین بۆتان، شەڕڤانی یەکینەکانی پاراستنی ژنان. درۆنێکی تورکی لە دەروازەی شاری قامیشلۆ هێرشی کردە سەر ئۆتۆمبێلەکەیان و شەهیدی کردن، بەڵام لەو شوێنەی هێرشەکە ڕوویدا بنکەیەکی هاوپەیمانی لەوێ بوونی هەیە. چیرۆکەکە چۆن بوو؟ چەند کاژمێرێک بەر لە هێرشەکە، هاوپەیمانی نێودەوڵەتی لە ڕووپەڕی فەرمی خۆی لە فەیسبووک ڕایگەیاند، لە شەڕی داعشدا شەڕڤانانی ژن ڕۆڵیان هەبووە و بەردەوامیش ڕۆڵ دەگێڕن، پێکەوە بە یەکگرتوویی دەمێنینەوە لە پێناو باکووری ڕۆژهەڵاتی سووریایەکی سەقامگیر، پێکەوە بەهێزترین. ئەوەش وەک ئاماژەکردنێک بۆ فەرماندەی هێزەکانی دژە تیرۆر ژیان توڵهەڵدان. لەگەڵ ئەو پۆستەدا وێنەی ژمارەیەک ژنە سەربازی هاوپەیمانی و ژنە شەڕڤانی یەپەژە دانرابوو لەناو باخچەیەکی پڕ لە گوڵدا. 48 کاتژمێر بەر لەو هێرشە، درۆنێکی تورکی ئۆتۆمبێلێکی لە کۆبانێ کرد بە ئامانج کە دوو شەڕڤانی هەسەدەی تێدا بوو. دواتر درۆنێکی تورکی تر پێگەیەکی سوپای سووریای لە گوندەواری ڕۆژاوای کۆبانێ کردە ئامانج. وەلید چۆلی، بەڕێوبەری نووسینگەی پەیوەندییەکانی ناوەندی فورات بۆ توێژینەوە دەڵێت، لە لوتکەی تاران ڕێککەوتن کراوە بۆ ئەوەی تورکیا بەردەوامی بدات بۆ وەشانی قورس لە ڕێی درۆنەوە لە بەرامبەر ڕەتکردنەوەی ئەنجامدانی ئۆپەراسیۆنی وشکانی. دەبوو هەڵوێستی ئەمریکا زبر بوایە دژ بە ئۆپەراسیۆنەکانی تورکیا، بە تایبەت کە کارکردنی هەردوولا بەردەوامە دژ بە تیرۆر و هیچ جیاوازییەکیش نییە لە نێوان شەڕی وشکانی و ئاسمانی و هەردووکیان تەگەرە لە بەردەم ئۆپەراسیۆنەکانی دژ بە تیرۆر دروست دەکەن. نیکۆلاس هاریس، پسپۆڕی ئەمنی لە پەیمانگای نیو لاینز دەڵێت، ئەمریکا کەناڵی هەواڵگری نهێنی لەگەڵ تورکیادا هەیە و تورکیاش ئەو کەناڵەی قۆستووەتەوە بۆ ئەنجامدانی هێرشەکانی بە درۆن لە خاکی سووریادا. ئەو هێرشانە باجێکی قبوڵکراون لە بەرامبەر ڕێگری لە ئەنجامدانی هێرشی بەرفراوانی تورکیا دژ بە هێزەکانی سووریای دیموکراتی. هێزەکانی سووریای دیموکرات هەسەدە ئاماژە بەوە دەکات، لەبەردەم ئەو هێرشانەی داگیرکەری تورکی دەیکاتە سەر ناوچەکانمان، هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی بە ئەندازەی خۆی لەو هێرشانە بەرپرسیارن.